بۆیە براکانم با لە شتەکان بکۆڵینەوە و زۆر جاریش هەندێک کەس دێن وا دەزان ئێمە قسەیەک دەکەین تەناقوضە ها کاکە مامۆستا لە لایەکەوە دەڵێ عەلمانیەت کوفرە لایشەوە عەلمانیەکە کابرای عەلمانی کافر ناکە ئێوە فەرق ناکەن لە بینی فعل و فاعلدا ئەو مصیبەتتانە لە علم تێناگەن پێغەمبەری خوا عەلەیهی سەڵات سەلام و پێش ئەویش موسا عەلەیهی سەڵات وەسەلام کاتێک کەوتیان اجعل لنا إلها كما لهم آلهة ئایا موسا عەلەیهی سەڵات فەرمووی ئێوە قەومێکن کافر بوون فعلەکەیان کوفر بوو بەڵام نەیفەرموو ئێوە کافر بوون. ئەسحابی ڕەسوولی خوا علیە الصلوة والسلام هەندێکیان لە حەدیثی ئەبو واقددا هاتووە فەرموویان یا رسول الله اجعل لنا ذات انواط كما لهم ذات انواط بۆ ئێمەش درەختێکی خاوەن لق و پۆپ دابنێ شمشێرەکانمانی پێ هەڵواسین بۆی بڕەرتر بێت و یعنی هەدەف بپێکێت زیاتر. پێغەمبەری خوا صلی الله علیه و سلم فەرمووی ئێوە داوای کوفرتان کرد داوای شیرکتان کرد وەکو ئەصحابی موسی بەڵام نەیفەرموو ئێوە قەومێکن کافر بوون. کەواتە فەرق هەیە لە بەینی کوفر لەگەڵ کافر زۆر کەس هەیە تووشی کوفر دەبێت بەس ناتوانانی بڵێ کافرە بەڵێ عەلمانیەت وەکو مەنهەج بێدینی کوفرە ئەمما هەر کەسێ لە حزبێک بوو یان حزبێکی عەلمانیە من بڵێم کافرە ئەبەدەن چۆن وا دەڵێ من جاهل نیم نەفام نیم وەکو تۆیەکی حەماسی بێم حکوم بدەم بزانم ئایا باوەڕی بە عەلمانیەت هەیە کەسێک باوەڕی بە عەلمانیەت هەبێ کە بێدینیە لادینیە دین لە ژیانی خەڵک جیاکرێت بەڵێ کافرە ئینجا ئەمە خاڵێک کە فەرقی بەینی فعل و فاعل ناکەن، کوفر و کافر ناکەن، فەرقی دووەمیشتان فەرقی بەینی حوکمی موتڵەق و معەیەن ناکەن. کە بە موتڵەقی دەڵێن هەر کەسێ بۆ نمونە هاوار کاتە غەیری خوا کافر دەبێ، هەر کەسێ بۆ نمونە یعنی فلان کوفرە بکا کافر دەبێ، ئەمە حوکمی موتڵەقە کە ئەمما دێیتە سەر ئەعیان دەبێ ئیلا تەوفری شروط و انتفاء موانع لێ بکرێ. نەخۆ بە گاڵتە نیە تۆ خەڵک کافر کەی کاکە. بۆیە براکەم ئەو حەماسەتەی کە بە زۆر بە گەرم و گوڕی پرسیارت لێم کرد و ئوممەتێکت کافر کرد ئەندام پەڕلەمانەکان و خەڵکەکەش کە ئەم خەڵکەش کە باوەڕیان بەمە هەیە ئەو هەموو خەڵکەت کافر کرد ئێستا ژیانی تۆ لە خەتەرتردایە چونکە بە خەڵک بڵێی کافر و وانەبێ بۆ خۆت دەگەڕێتە وریا بە براکەی من بە تەفسیل بە نەرمی سەیری کە موسا چۆن مامەڵەی لەگەڵ فرعون کرد فرعون جا فرعون کێ بوو کە دەیوت ئەنا ربکم الاعلى براکەی من لەسەر خۆ بن نەسیحەتی خەڵک کەن لە لە خەمی میللەتەکەتان دابن ئەو میللەتە بەرەو ئیسلام بێ بەرەو قورئان بێ بەرەو سوننەت بێ هەر لە خەمیەوە دانە بە خەڵک بەڕێکەن بۆ جەهەنەم خەڵک حوکمی کافری بۆ بدەن ئەمە هیچ سوود بە ئیسلام و مسلمانان ناگەیەنێت و لە کۆتاییشدا دەڵێم خوا شاهیدە نە لەگەڵ کوفرین نە لەگەڵ کافرین نە لەگەڵ شیرکین نە لەگەڵ مشرکینین بەڵام بە حیکمەتەوە بە شوێنکەوتەی پێغەمبەران و عەلەیهی سڵاو بەو شێوازە دەعوە دەکەین ان شاء الله نەک بە شێوازێکی هەڵەشەیی و حەماسەتی و جەهالەتەوە.